الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آله وصحبه اجمعین اما بعد اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان لە دەرسی ڕابردوو باس لە ئەرکان النکاح ئەومان کرد، دەگەر فەسڵی دوای ئەویش فی من یعنی یعقد النکاح یان یعقد النکاح، نکاح چۆن دادەمەزرێتن، وما یتبعه ئەوەی کە بەدواشی دادێتن. ئەمڕۆ دەچینە سەر فەسڵێکی تر ئەویش پێی دەگوترێت فصل فی موانع الولایة للنکاح. ویلایە یانی سەرپەرشتیاری ژن مارەکردن، کێن ئەوانەی بۆیان هەیە ژن مارە بکەن؟ باس لە ڕێگرییەکانیش دەکاتن ئەو کەسانەی کەوا بۆیان نییە کەوا ژن مارە بکرێتن. فصل لا ولایە للرقیق یان لرقیق، سەرپەرشتیاری کردن بۆ بەندە نییە بە هیچ شێوەیەک، جا بەندەیەکی خاڵس بێتن کە قینی پێ دەگوترێ، یان مدەبەڕ کە کابرا دوای خۆی دەرێ ئازاد بکرێ، یان مکاتب یان مبعض کەوا هەموو بازە هیچ کەوانە ئەهلیەتیان کامل نییە. صبی بە هەمان شت ئەویش بۆی نییە کەوا ویلایەتی زەواج سەرپەرشتیاری بکا، وەلا مەجنون شێتیش بە هەمان شت چونکە ئەویان حالەی ئەهلیەی تەواو نییە. ئەدی ئەو کەسانەی کە چوونە ناو تەمەن بیر و هۆشیان زۆر مەزبوط نییە، دەفەرمێ وەلا مختل النظر، نظر یعنی عقل، عقلیان تەواو نییە، بیر و هۆشیان تەواو نییە. جا هۆکارەکە چییە؟ بی هەڕەم زۆر چوویتە ناو تەمەن، یان خەبەل یعنی عقلی تەواو نییە، جێلە کامل نییە. ئەدی ئەو کەسانەی کەوا حیجریان لەسەر داندراوە سەبارەت سەفە سەفیهن یانی گێلن، ئەوانیش وەکەذا ئەوانیش ئەوەی کە مەحجورن عەلەیه بسەفەهین ئەوە عەلە المەذهەبی ئەوانە هیچیان بۆیان نییە سەرپەرشتیاری ژن مارەکردنێ بکان. نا ژن بە ژنی نا تاو ژن بە شوو بدە. ومتى كان الأقرب ببعض هذه الصفات فالولاية للأبعد، یەعنی بۆ نموونە ئەگەر کەسێک بابی لەو کەسانە بوو ئەوی تازە باسمان کرد، ئەگەر بابی وابوو دوای ئەو دەرسی ڕابرد هەر سەفحەی تەنیشت والأحق بالأولياء سەیر کەن لەوێ نووسرا ناوەڕاستی چێ دەبتە باپیر، ئەگەر باب و باپیر نەبوو دەسەس چێ برا، جا برای لە داک و بابی یان برای لە بابی، ئەگەر هاتوو ئەوان نەبوون دەبتە کوڕی برای. ئەگەر ئەوان نەبوون ئەو جارە دەچن سەر مامی و دوای عەسەبە ئەوانە بۆ شێوازن بۆیە ومتى كان الأقرب ببعض هذه الصفات رقيق و صبي و مجنون و مختل النظر و محجور عليه بسفه ئەو پێنج حالەتە کە مانعن لە بۆ ویلایەتە فالولایة للأبعد یەکسەر لە بۆ چیان دەڕوا ئەو جارەی لە بۆ دوورتر دەڕوا. ئەدی لە خۆ چوون بێ هۆش بوون. ئەوەش تەمەشا دەکەینێ چەند حالەتی هەیە دەفەرمێ والإغماء بە هەمان شت إن كان لا يدوم غالبا گەر ئەو بەردەوامی یعنی ئەو کەسە بێهۆش نابوو یعنی لەحزەیەک بێهۆشە بوو دواتر هۆشی خۆی دەهاتەوە سەرەوە دەفەرمێ انتظر إفاقته سەبر دەگرین تا دێتە هۆش خۆی یانی نەک برێ وەڵا دەی مەجالە وە لە خۆی چۆ با کچەکە یەشکە بێتە پێش و بە مێردی داچن یانی بابە گەل بۆ نمونە باب چکە ویلایەتی مجبەری هەیە بابەکە وابی باپیر برێ یاڵە دەی ئەو کوڕم ئەوەیە با نەوەکەی خۆم بە مێردم دەمە فلانە کەس یا یان چێ بێتە جێ لە دوای وی بۆ نمونە کوڕی بێتە جێ نا ئاگاداری ئەو حالەتانە من دەبی انتظر هەتاوەکو ڕادەوەستن وان کان یدوم ئەدی ئەگەر ایاما چەند ڕۆژی درێژەخایەن دیسان دەفەرمێ انتظر دیسان چیا دیسان ڕادەوەستین چونکە ئەوە وەکو وایە خەوی لێکەت بیت و بە ئاگا دێتەوە. قیلێک هەیە قیل دەرێ وەقیلە ئینتیزار ناکا لیل ئەبعەدی یەکسەر دەڕوا لە بۆ چێ دەڕواتن لە بۆ دوای وی دەڕواتن ئەز ئەوە چیهان بی لە بۆ ئەوی دوای ئەو دەڕوات. ئەدی کۆرەیی، نابینایی، کاریگەری دەبی لەسەر سەرپەرشتیاری ژمارە کردن، دەفەرموێ ولا یقدح العمی فی الاصح، لە ئەسەحا ئەوەی نابیتن، لەبەر چی؟ چونکە بە گوێی دەتوانی ببیستیتن و هەروەها دەتانی پرسیار بکە لە کەسەکانی خۆی ئەوە ئەو کەسە چۆنە چۆنیە تێبگاتن سەرپەرشتی ئەو عەقدی زەواجە بکاتن. ئەدی مەسەلەی فاسق بۆی هەیە ینی سەرپەرشتی بکە ئێستا دوای با پێش وەخت زانین فاسق چێ نەک دواتر باسکەینە فاسق دەفەرمێ والفسق يتحقق فسق بەس بەدەست دێ بارتكاب كبيرة یەک کەبیرە کە کەبیرە ئەوڕۆ بۆ نمونە درۆکردن کە خەریکە برێن بوویتە چەرەزات خواردن ها لەکن هەندێک کەس خوای گەرمان پارێزی درۆکردن کەبیڕەیە هەر کەسێک درۆیەکی کرد دەبتە فاسق دەبی تۆبەی لەسەر بکات. ئەوانە بە هەموو شت ئەح. کەواتە ئیرتیکابی کەبیرە، هەر کەسێک گوناهێکی گەورە بکات دەبتە فاسق. یان الاصرار علی صغیرە، لەسەر صغیرەی بە بەردەوام گوناهەکەی دەکات. یان جاروها دەبینی کەسێک هەیە مەعسیەت و تاعاتی جیهانی زیاترە، مەعسیەتی زیاترە. تاعاتی هەیە مەعسیەتیشی هەیە، یانی چاکەی هەیە خراپەشی هەیە، بەس خراپەی زیاترە. کەواتە تۆش دەبتە فاسق. کەواتە ئێستا فاسقتان ناسیوە نیە؟ ئەوە سیفاتەکانی فاسقینە. کەواتە ولا ولا ولاية لفاسق، ویلایەت کردن لە بۆ فاسقین نیە علی المذهبی. بە بەڵگەی چی بەڕێزان؟ ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ لە موسنەدەکەی خۆی بە سەنەدێکی صحیح لە عەبدوڵای کوڕی عەباس دەگێڕتەوە دەفەرمێ لا نکاح الا بولی مرشد. مرشد دەفەرموو وەکو ئەوایە لە حەدیث العدلە، کەواتە دەبی عەدل بیت، کەوا ئیمامی بوغدی باسی دەکاتن. ئیمامی ئەحمەد ڕزای خوای لێ دەفەرموێ انه اصح الشیء فی هذا الباب، یعنی لە هەموو ئەثەرێکی صحیح لەو بابە ئەو ڕیوایەتەیە کە گێڕدرایتەوە. هەرچەند ئەو ئێمە لە مسند ئیمام شافعی گەڕام قەولی ابن عباس بوو، هەرچەند دەرێ جاء فی الحدیث، هەندێک گەوهە دەڵێن ئەو حەدیث ئەگەر برێن حەدیث بە مانای عامەکە، چونکە حەدیث مانای عام ئەثەریش دەگرتەوە ئەوانی تریش دەگرتەوە. ئەوە لەسەر مەذهب. ئەدی ئێستا گەر سەیری کەن لەوانەیە زۆر کەسمان هەبیتن ئینسانە تووسی گوناه ببیت وەنیا کەبیرەیەک یان ئیسرار لەسەر سەغیرەی بکاتن، ئایا ئەوە چۆن دەبیتن؟ خۆ نیکاح دەبی ڕابگرین، ژیان ئاخر نەسل نامینێتن. قەولی دووەمی مەذهەبی ئیمامی شافعی ڕێی پێدایە، قەولی دووەم قول الثانی، وە هەروەها ئیمامی مالیک، ئیمامی ئەبو حەنیفە و جەماعاتێکیش ڕێیان پێدایە دەڵێن دروستە با فاسقیش بیت. دەکرێتن لەبەرەوەی زەواج نابی ڕابوەستیتن. ئیمامی ڕافعی کە یەکە لە فقها برن بەڕێزەکانی مەذهەبی ئیمامی شافعی دەفەرمێ وبهذا يفتي أكثر المتأخرين، زۆرینەی متأخرینی مەذهەبی شافعیش ڕێیان پێدایە کە دەڵێن دروستە ئەگەر وەلیش فاسق بیتن دروستە. بەخوای هەدابی تەقلید خۆت ئەو قۆلەی بکەی لەسەر ئەوەی کە دەڵێن جائزە. بابا بەبێ تەقلید نابیت. ئەدی جار هەر دەبینی لە عایلەیەک کچێک عایلەکە کافرن کچێک دەبتە مسلمان، بابی کافرە برای کافرە مامی کافرە وە نییە بابی ئەو بوویتە مسلمان وە نییە ئەو کچە سبەی شوو دەکات چێ دەبتە وەلی وە نییە دەفەرمی وەلی دەفەرمی وەیەلی الکافر الکافرە کافر لە بۆ کافرەی ولایەتی یەکتری دەکەن، کەواتە ئەوە موسڵمانە، کەواتە نابی ئەوە نە بابی نە باپیری نە وەلیەکانی مادام کافرن نابی. ئەدی ئەگەر ئەبعەدێکی عەسەبەی هەبوو، کوڕێکی کوڕێ مامی هەبووە موسڵمان بوو، یەکسەر ولایەتەکە لە بۆ چێ دەڕوا؟ لە بۆ دوورەکە دەڕوات. عەسەبە هەر لە عایلەکەی کەسێکی لە کوڕەکان تێدا بێ لە ڕەچەلەکی بابی دەبنە عەسەبە نێرەکان. کەسێک تێدا بی دەکرێ ئەوە ببێت، کەس نەبوو قاضی قاضی بۆ هەیە ماری کەتن بەرێ نا نا کاتی نایەوێت سلان وەردەگریان ویلایەتی بەیان نییە هیچ. ئە ئەدی مەسەلەی ژێر ئیحرام چونە ژێر ئیحرام ڕێگرە لە مەسەلەی ویلایەت کردن لە زەواج؟ بەڵێ برایان و ئیحرام و دەفەرموێ ئەحەد العاقدین هەروەها یەک لە دوو عاقیدە، یعنی یەک دایمە لە دوو عاقیدەکانی چێ و چێ نا زا ژن نا ژن خۆ ناتانی خۆ بە مێردە وەلی دەگەر کوڕەکەی ئەوانە ئەوی زەوجە ئەو باشی زەوجەشی کرد ئەویش ئیزافە کرد چکە ئافرەت بەخۆی عقل داخلی عقد طرف نییە مهما كان مەگەر ثەیب بی وەنیا گوتمان ثەیب دەتانیتن ئەو لەسەر مەذهەبی ئەبو حەنیفە ڕیدەیە. ئه ئەگەر هاتوو زەوجە بە هەمان شت یمنع صحەی نیکاح لە سەوی یعنی یعنی ئەو نیکاحەکە کرا دروست نییە چونکە پێغەمبەری خوا کە ئیمامی مسلم دەجۆر دەفەرموێ المحرم لا ينكح ولا ينكح نەژن بە خۆی دەینی نەژنیش مارە دەکا لە کەس. باش ئەدی لەو حالەتە ئای ویلایەتە نەقل دەبی یان نا ویلایە بابی لا ئەوەیە خەریکی عەمرێ یان خەریکی حەجە نیە عەمرێ یان لە حەجە ئایا نەقل دەبی یان دەفەرمی ولا ينقل الولاية على في الأصح یعنی ویلایەتەکە لە بۆ باب لەوێ باپیر لێرە وەرە با باپیر مارێکان نایخۆ بابی ئەهلی کاملە وەنیە کەواتە بۆ باپیری ناڕواتن بۆ ئەوانی تر ناڕواتن ئەدی سوڵتان دەتوانیتن؟ بەڵێ فیزوج السلطان عند چێ؟ عند احرام الولی لا الابعد یعنی ناستە ابعد لۆ چێ ڕۆیشت؟ سوڵتانی ڕۆی خۆ ئەمە لەویت کە گوتمان ئەگە ئەو نەبوو پلە بە پلە دەڕوا لە بۆ دوورتر وەنیا؟ بەس لێرە دەستە لە بۆ سوڵتانی دەستی بەس لۆ ئەبعەدی ناچی ئاگادار بن باشە لۆ چکە وەلیەکە ڕشدی کاملە بەس ئەوەندەی لەوێ نییە حضوری نییە. باشە گەر کەسێک لە ئیحرام بوو لە حەج بوو خەریکی مەوسیمی حەج بوو یان لە عومڕە بوو دەکرێت برێ کاکەوە من لێرەمە خەر لە ژێر ئیحرامە بەڵام وەکیلش لە خۆم دەگرم وەکیلەکە لە شاری هەولێرێ بۆ نمونە یخۆ وەکیل لە شاری هەولێر ژێر ئیحرام نییە ها دەکرێ ئەوە سەرپەرشتی بکا دەفەرمێ قلت ئیمامی نەوەوی دەفەرمێ ولو احرم الولی ئەگە هات وەلیەکە لە ژێر ئیحرام بوو ئەوی زەوج یان چی هان چکۆ دوو تەڕەفەکەی ئاگادار بن ها یان کوڕەکەی کە هاتە داخوازی برێن کە دەکات زاوای نوێ ها دەفەرموێ، فعقد وکیله، وەکیلەکەیان هەستا، جا چ ئی وەلی بوو چ ئی زەوجەکەی بوو، هەستا عەقدێکی زەواجی بەست، ئایا دروستە یان نا، بەس وەکیلەکەی الحلال، حلال یەعنی چی؟ یەعنی لەژێر ئیحرام نییە، باشە ئاگادار بن لێرە حلال لە مقابلی ئیحرام هاتیە، ئیحرام ئەوەیە لەژێر زرکی ئیحرامە، حلال ئەوەیە لەژێر ئیحرامدا نییە. هەستا عەقدێکی زەواجی هەی بەست، ئایا دادەبەزرێ یان نا؟ دەفەرموێت، لم یصح واللە اعلم ئەو عەقدە دانامەزرێتن بۆ؟ چونکە الوکیل کالاصیل ئەسیلەکە لە ژێر ئیحرامە وەکیلەکە حساب کە ئەویش بە هەمان شت لە ژێر ئیحرامە بۆی نییە بۆی نییە باش جارها وەلی دوورە ئەوە جاران بڕگە مشکلەمانە بێ ئێستا ماشاءاللە لە ئەوروپاش بی یەک تەلەفۆنە وەکیلی دادەنێ و زۆر ئاسان بوە دنیا زۆر خۆش بوە کچکە بوویتوە ئەدی جاران فەرمو باسی دوو مەرحەلە دەکا 80 کیلۆمەتر جاران ئەگە دوور بە ئێستا ئەوە نییە ئێستا بە مۆبایل کابرا لە ئەوروپا تەلەفۆن دەکاتن کەسێک دەکاتەوە چیلی خۆی بڕۆ ئەو کچە مارە بکە دادەمەزرێت ولو غاب الأقرب إلى مرحلتين ئەگە ئەقرەبەکە دوور بوو دووریەکەش دەبوو چێندەر بوو؟ دوو مەرحەلە دوو مەرحەلە 80 کیلۆمەترە باشە ئاگادار بن زوج السلطان کێ هەر دەستی ئیشێ دەکا؟ سوڵتان دەکا بەڵام سوڵتانی بەلەدەکەی خۆی ئەوەی کە کچەکەی تێدایی پیاوەکەی ئاگادار بن باشە نەک بەلەدی تر یان نائیبی سوڵتان نائیبی سوڵتانیش دروستە. ئێستا سوڵتانی دەوێ سوڵتان هەیە بەس لەوانەیە سوڵتانەکە شەرعی نەبی لەوانەیە شەرعی نەبی جێ لە قەیدەکەی بی قەیدەکە وەڵاهی ئەوجا ئێستا ئەمە عمومەن ئەو کێش ناڵێم کێشێ بەڵام قەزیەکی نوێ ئێستا دەبینیم کچەکە لە شوێنێکی ترە کوڕەکە لە شوێنی ترە یان وەلیەکان لە شوێنی ترە ئێستا بە ڤیدیۆ ئێستا وەسائلی نەقل زۆرەوە نیە ئایا دەکرێ اعتمادی لەسەر بکرێ یان نا ئەمە لێرە کێشەک دروست دەبی کێشەکە لەوەیە دەبینی سبەین احتیمالە کابرا حاشای لێ بکە برەوە دروست کرابوو دەکرێ یعنی بۆیە ڤیدیۆ دەبتە قەرینە نابتە بەڵگە قەرینەش لە بەڵگەی نزمترە چونکە احتمالە دەستکاری بکرێ ئەگەر قەنەعاتش پێکرا و گوتیان کاکە ئەوە نەفسی کەسەکەی و شاید چاو کاتی پێشمان بەچ هەمە پێش هەموو سەدە بی دوو شایەتە بن بێ بسەری مەزانەوە بابی کچەکەی ئەو نییە وەنیا ئایا قسەی دەکا ئی خۆیتی یان دەستکاری کرێ لەوانەیە کابرا قسەی لۆ خەڵکی بکاتن سەوتەکەی وا لێ بکرێ کە ئەنەما من ئەو قسەی چ لێ دەکەم بەشوو دەدەم لە بۆ فلانە کەسی ئەو چێ چیشانە هەیە بڕۆکەک. بە بەڕێزان گوتمان ئەگەر هات و دوو مەرحەلە لە دوو مەرحەلە دوورتر بوو کە دەکا 80 کیلۆمەتر ئەوە کێ دەیکاتن لەو حالەتەی ولو غاب الأقرب إلى مرحلتين زوج السلطان ودونهما ئەدی ئەگەر لە دوو مەرحەلە یان لە 80 کیلۆمەتر کەمتر بوو ئەو کاتەی چ دەبی لا يزو لا يزوج یعنی سوڵتان بۆی نییە إلا بإذنه مەگەر ڕێی پێ بدات برێتە سوڵتانی کاکەوە من لێرە نیمە دەتوانی بەڕێ یعنی ئەوی بکەی في الأصح ئه ئەدی بەڕێزان ئەمە لە مەسەلەی ویلایەت ئاگادار بن بەس باب دەگەر باپیری ویلایەی مجبیرن یعنی ئەوانە یعنی مجبیر بە اسمی فاعل ئەگەر سەیرکەن یعنی دەتوان ئیجباری کچەکەی خۆیان دەن بەبێ ئیزنیش بە مێردیان دەن دەشتوانین بێن بە مجبەڕیش بخوێننەوە مجبەڕ یعنی بتە اسم مفعول یعنی لەو حالەتەی ئەگەر ئیجبار کرابن ئیجبار کرایەکان کە وەکو شەرع یعنی ئیجباری کردینە ئەوانە کە دەتوانن کچی کوڕ بەس باب و باپیر کەسی تر بۆی نیە ئاگادار بن ئەوەی لەبیر نەکەن باشە ئێ ولل مجبری ئەوجا با مەسەلەی مجبیر بڕگ خلافێک هەیە لە مەسەلەی ئەوە ئەمە وەلی مجبیر باب و باپیرن ئاگادار بن ئەو کچەکەش خلاف لەسەر ئایا کچەکە کچ بی یان بێوەژن بی ئەوە خلاف هەیە تفەرموو المجبور عليها البكر الصغيرة جمهور لەگە جمهوری بەس بکری صغیرە ها آه بکری کەبیرە چانەکە شافعی بکری کەبیرەش دەگرتەوە یعنی کچە و با 19 ساڵ با 20 ساڵیش بشی بە شووی نەکردیان ئەوەش دەگرتەوە. لای حەنەفیەکان ئیجباری موتڵەق نییە بە هیچ نەوعێک، یعنی بە موتڵەقیە چیە؟ نییە. بۆیە لە مەذهەبی حەنەفی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ کچ گەیشتە 18 ساڵی و تەواو بۆی هەیە بەخۆ خۆی بە مێردات بەبێ ئیزنی وەلیش. ئه ئەوە گوتمان وەکو مەعلوماتێکی زیادە بەڕێزان. جا وەلی موجبیر، وەلی الموجبیری، دەفەرمی التوکیل فی التزویج، دەتانی چۆن دەتانی کچەکەی بەبێ ئیزنی خۆی بە مێردا دەتانی وەکیلیشی لێ وەربگری بەبێ ئیزنی، چونکە مادام ویلایەتی هەبی وەکالەتیشی هەیە، وەکالەتیشی هەیە. بەس ئەگەر هات وەلی موجبیر وەکیلێکی گرت شەرتە برێ کچی من زەینەبی بڕۆن لە بۆ نمونە زەیدی مارەکەن پێویستەکە ناوی زەیدی بینی دەفەرموێ ولا یشترط تعیین الزوجی مەرج نیە دیاریکە برێت کابرای وەکیلەکە ئەتو وەکیلی منی لە جیاتی من کچەکەی من زەینەب لە چێت مارە کرد ینی مەرج نییە دیاری کوڕەکەی دیار بکاتن في الأظهر بەڵام ئاگادار بن وەکیل دەفەرمێ ويحتاط الوكيل وەکیل دەبی احتیاطی خۆی وەربگریتن فلا یزوج غیر کفء نابی غیر هاوچەشن نابی چ بە مێردی داتن یعنی دەبی ئەوە چ بی کف هاوچەشنی خۆی بی هاو کوفئی خۆی بی لە کورددا دێن هاو کوف ها کوف هاو کوف ڕک تەسکیل کرایە هەمزەکەی ئە حتا دەفەرمی ئەگەر وەکیل هەستا چ بوو ئەو کچەی بە مێرد دابوو دابێ کوڕێکی هاو کوفی نەبوو لەم ئەوە صحیح نییە دانامەزرێتنەوە بەس غەیری موجبیر کە غەیری گوتمان موجبیر چێ چێ دەگرتەوە باب و باپیری لێ دەرکە چکەن ها هەتمان مەبحەثێکی خاصمان هەیە لەوێ باس دەکەین ئێ وغير المجبری ئەدی غێری مجبیر گوتمان باب و باپیری چ لێ بکە ئەوەی لێ دەرکە این قالت ئەگەر هاتوو کچەکە گوتی قالت له کچەکە پێی گۆ یعنی بۆ نمونە غەیری باو باپیر دەکات چێ برایە ئامۆزایتی مامیتی کوڕی مامیتی وەنیا کوڕی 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 برایتی ها ئەوانە این قالت له ئەگەر پێی گۆ وەکیل وەکەلە وەکیلم بۆ بگرە وەکیلی بۆ دەگریت وإن نهته ئەدی ئەگە گۆتی وەکیلم بۆ نەگری بەس تەنها خۆت بۆت هەیە ویلایەتی ئەو عەقدی زەواجە بکەی فلا بۆی نییە بۆی نیە چونکە لەبەر چی بۆی نیە بەڕێزان؟ لەبەر ئەوەی ئەسڵەن ئەو لە ویلایەتەکە ئیزنی نیە دەبی ئیزن لە کێ وەگری؟ لە کوڕەکەی لە کچەکەی وەگری بەخۆی غەیری باب و باپیر ئەگەر نەبوون غەیری چکانە ولایەتی مجبور یعنی پێویست بە ئیزنی کوڕەکەی کچەکەی ناکاتن کەواتە ئەگەر غەیری مجبر بوو مجبیر بوو کوڕی مامی بوو برای بوو مامی بوو ئەوانە ولایەتیان دەبی ئیلا ئیزن وەگرن لە کچەکەی ئێ کە لە مارە کردنێ پێویست بە ئیزن بی لەوە تەوکیلە ئەولاترە دەبی پێویست چ بکاتن دەبی ئیزنی وەربگری باش وئین قالت زوجنی ئەگەر هات گوتی بە مێردمدا شوێکم بۆ بینەوە فله التوکیل فی الأصح بۆی هەیە وەکیلی چیا بۆ وەربگری چونکە کە مادام ویلایەتی وەگرت چونکە زوجنی یعنی چم داتوو ویلایەتم دایتوو کە ویلایەتی وەگرت تەوکیلیش ضمنیەن وەردەگری بۆی هەیە یەکسەر بۆ هەیە ولو وکل ئەدی گەر هاتوو وەکالەتی یعنی توکیلی پێ کرد بەس غەیرە مجبر و ئاگادار مەچکە ئێستا غەیر باسی غەیر مجبر دەکەین قبل استئذانها پێش ئەوەی بچی ئیزنی لە نیکاحی لێ وەربگری یعنی هێشتا نەچوو بوو ئیزنی لە کچەکەی وەربگری کاکە بەشوو دەم چوو وەکیلێکی لێ گرت وەکیلەکەش ئێستا چوو چی لێ کرد ئەو کچەی بەشوودا لەم یەصح ئەوە دانامەزرێ لەوەچ دانامەزرێ چونکە تو هێشتا ویلایەتەکەت وەرنەگریا چۆنە تو چ وەکالەت دا خەڵکی ناکرێتن ئەجا لێرە وەکیلی وەلی یان وەکیلی زەوجەکە چ دەڵێ لە عیبارەتەکان ئەوە گرینگە مە دەرسی ڕابردوو سیغەکەمان کرد بەس لێرە بزانین ئەوانە عیبارەتی وانە چونکە ئەوانە یانی ئەو دەبینی کچی کەسێک وەکیلی کەسێکە کچی کەسێک وەشوو دەداوە نیە یان وەکیلی کوڕەکەیە دەبینی کچە چی لە بۆ ئەو کوڕەی چ دەکاتن قبول دەکات کەەوە ببێتە خێزانی چ دەڵێ وليقل وكيل الولي ئەوە وەکیلی چێە بۆ نمونە بابی کچەکەی وەکیلی بابی کچەکەی چ دەرێتە کوڕەکەی دەفەرمێ زەوجتک بە کافی خطاب یعنی کە کەسی دووەم دەکا بەرامبەرەکەی زەوجتک بنت فلان یانی لێرە چی لێ هات کافەکە خیتابە بۆ بەرامبەرە کچی فلانە کەس ئه ئەوە ئی چێ بوو گوتمان وەکیلی وەلی ئەدی ئەو جارەی هات و وەلی چ بە وەکیلی کوڕەکەی برێ کوڕەکە بەخۆی نەهاتیە زاوا بەخۆی نەهاتیە وەکیلی هاتیە باوکی ئەو کچە چ بە وەکیلەی دەرێچن. دەرێ زەوەجت بنتی فلانەن کچی خۆم کردە ژنی بۆ نمونە فلانە کەس. لێرە زۆر گرینگە ئاگادار بن فیقول وکیله وەکیلی کوڕەکەی چ دەڵێ؟ دەفەرمێ قبلت نکاحها بەڵام له دەبی لەهوی برێ ئەگە برێ قبلت نکاح هەرچەندە لێرە احتیمالی دەکەوتێ مباشر دانامەزرێ لە بە چ؟ چکە عیبارەتی بابی چ بوو سەیرکەن زوجت بنتی فلان نەیگوت زوجتک کافی تێدا نییە ئەگە کافی تێدا با بیگوت بە قبلت نکاح ڕاستە بۆ خۆی دادەمەزرا چونکە احتیمالی تێمایە مادام احتیمالی دابین دانامەزرێتن بۆیە دەبی وەکیلی کوڕەکەی برێ قبلت نکاحها لە بۆ چێ له. هەروەها ئەدی مەسەلەی کچێکی شێت یان کوڕێکی شێت دەکرێت کچەکەی بە شوو بدەین کوڕەکەی ژنی بۆ بینین یان نا؟ بەر لەوەی با بچین هەندێک شتم لە هامیشەکە نووسە با تۆزەک یەکەم شت بەڕێزان ئایا زەواجی مەجنونە یان مەجنون ئایا جۆرە عەقدەدا دەمەزرێ یان نامەزرێ لە فقهی ئیسلامی؟ اتفق الفقهاء على انه يجوز تزویج المجنونە دەکرێ کچێکی شێت بە شوو بدرێ یان کوڕێکی شێت ژنی بۆ برێ بەڵام اذا توافرت الشروط الآتیە دەبێ ئەو مەرجانەی تێدا بێ کە سێ مەرجە یەکەم شت ئەی ان یکون لها ولی یزوجها دەبی وەلی هەبیتن دەبی چی هەبی وەلی هەبی لەبەر چێ چونکە ئەسڵەن ئەو شێتە چ کوڕ چ کچ بەخۆ ناتانی تەولی عەقد بەخۆی بکاتن. دووەم شەرت ان یراعی فی تزویجها مصلحتها دەبی مراعاتی مصلحەتی چ بکرێ؟ کچەکەی بکریتن. کەواتە لێرە فلا یجوز للولی ان یزوجها الا اذا کان فی الزواج نفع لها یعنی بۆ نمونە دکتۆر دەرێن کاکە طبیب دەرێن کاکە ئەو کچە گەر شوو بکا احتمالی چابوونەوەی هەیە ئەو کوڕە گەر ژن بێنێ احتمالی چابوونەوەی هەیە یان جار ها دەبینی کە حفظیها دەبینی کەسێک بە شووی دەدێت دەدێتە کەسێک کابرا ڕازیە بینیتن بۆی ئەو ئافرەتە پارێزراو بیتن تووشی غەڵەت نەبی یان کوڕەکە تووشی هەڵە نەبی کە حفظیها وەسیانەتیها یان کەس نییە سەرپەرشتیان بکە کەسیان نەمایە هەرچەند ئێستا شتانە زەحمەت و جاران نازانم لەوانەیە تەمەنەکان هەندێک جار ئافرەتیان هینە ئافرەتەکان بڕۆکەک شکالیشیان هەبووە. یان جار وا دەبینی کوڕ زۆر عەقلی تەواو نەبووە ژنیشیان بۆ هینایە ئێستا بڕۆکەک زەحمەت بوو ها ئێستا ساغەکان بۆیان نایە جەنوبەتەی ئەوانی تر. سێم مەرج بەڕێزان ئاگادار بن ئەلا یەکونە فی الزواج ضرر علیها نابێت و کچەکەت بە شوشدا خراپتر بی چ لە باتی ساچێکە چ تێکرد تێکرد بۆیە نابی ضەڕەری بەدەنی نەفسی یان مالی کچەکە دەوڵەمەند دەبرن یاڵا دەبین با با بە شووی دەنەو لاش کابرا لە خوای بێ لە بە خاتری ماڵەکەی ها بیهینیتن ئەوە نابی ئەوانە چکە دەبی مڕاعاتی ئەو شتانە بکرێ بەڵام اتفاقی زانایان دروستە دەکرێ بەو مەرجانە. کەواتە لێرە کەسێک ئەگەر سەرپەرشتی عەقدی زەواجەکەی کرد دەتوانێت لە بەرامبەرش کەسێک سەرپەرشتی تەوەکەش بکات تەلاقەکەش بکاتن. نەفسی شت نەفسی شت چکا احتیمالە ئەو کوڕە شێتە کە مەجنونە ئەوەی نازانی مەسەلەی تەلاق نازانی چیە وەنیە دیسان نەفسی شت وەلیەکەی چێ وەلیتی ئەو سەرپەرشتیار ئەو شتانە دەکەن بەڕێزان دەفەرمێ وەیەلزەم و المجبر مجبر گوتمان چێە باب و باپیر تەزویج و مەجنونە جا مەجنونەکە چیە بالیغە بالیغە نەو بە مێردی دەدەی وەنیە بالیغەیە ئه ومجنون یعنی مجنون ئەوجارە چیە کوڕێکی شێ دەبی ژنی بۆ بینی وەنیە بەڵام مجنونین دەفەرمێ ظهرت حاجته ئەو کوڕە پێویستی بە ژنە تەماشا دەکەی لە دەوری ئافرەتانە سوڕێ باسی ئەو بابەتەی دەکات کە پەیوەندارە بەوە یا یەکسەر دەزان کاکەوە کاتی هاتیە گەر ژنی بۆ نەینن ئەە چێشتێک دروست بکات بەڵام دەفەرمێ لا صغیرەتین ولا صغیرین بەڵام هێشتا تەمەنیان کچکەیە و ملزەم نینە چونکە پێویستیان پێ نییە بۆیە لەوێ بالیغە بوو وەنیا بەڵام صغیر و صغیرە ئەگە مەجنون بوون ئەوە ملزەم نییە دانیشە جارێ ڕاوەستا وەنیا فی الحالی ڕاوەستا ئە. ئەوە ئەو بابەتە تاو دێنە سەر بابەتێکی تر، ئەوە هەر مەسەلەی مەجنونی نیە، لەوی حەسر مەکەن، ئەو مەجنون تاوە بوو. دەفەرموێ ويلزم المجبر، دیسان مجبر کە باب و باپیرە ئیلزام دەکرێن، وغيره یعنی غەیری چێ؟ مجبرش، یعنی بۆ نمونە غەیری باب و باپیریش. دەفەرموێ إن تعين، بەڵام ئەگە دیاری کرد، کچەکە دیاری کرد، گوتی برای خۆی، گوتی مامی خۆی وەنیا، دەبی ئەوانە ئیلزامن چ بکەن؟ ئیجابە، دەبی وڵامی بدەنەوە، وڵامی چێ بدەنەوە؟ ملتمسة التزویج، ملتمسة تائی تەثنیەی پێ یانی کچێک ئەگەر گوتیە برایەکەی خۆی یا مامەکەی خۆی گوتی من حەز دەکەم بە شوم بدەی بۆ نمونە، وتیە ملتمسە یانی یانی داوای چی کردە؟ داوای زەواجی کردە، بالیغە و کاملە و تەواوە، ئایا لەسەری واجبە بە شووی بدا؟ یان واجب نیە مولزەمە یان مولزەم نیە؟ ئێ ئەوە گەر هاتوو تەعینی کرد تەواو مولزەمە، گوتێ کوڕە مامەکەی، گوتێ برایەکەی، غەیری موجبەر، گوتی هەر یەکێکیان. فإن لم يتعين، ئەدی ئەگەر هاتوو دیاری نەکرد، لم يتعين يعني غير المجبر كإخوة، چونکە برا غیر مجبرە، بەڵام دەفەرمێ فسألت بعضهم، بە هەندێکانی گوت بوو، بە هەندێکانی. تەعینی کرد یان نا؟ تەعین نەکردی بە هەندێکانی گۆتیە. بە هەندێکیانی گۆتبوو کاکە ئەگەر پیاوێکی چاک هەبوو هاو کوفئی من بوو بۆ منە من ڕازیمە شووی پێ دەکەم. ئێوە سەرپەرشتی و عەقدی زەواجە بکەن. لزمه الإجابة. دەبی چ بکەن ئەوانەش؟ دەبی وەڵامی بدەنەوە في الأصح. نەک بچن خۆیان لێ جێلی بدەن و برێن دەی کاکە بەوی گۆتێ با ئەو بکا نا با مامی بکا نا با برا گەورەکەی بکەن نەخێر بۆ چکە بە عیفەی ئەو ئافرەتە پارێزراو بی دیارە ئەو ئافرەتە گەیشتە تەمەنێک بالیغەیە عەقلێ شانی ئەوەیە کەوا خۆی بە عەفیفە بمێنێتەوە نە وەک ئینسانە تووشی هەڵە بی وەنیا با بچێتە ڕێگای خۆی. ئەدی ئەگەر هاتوو ئەولیای زەوجەکە کۆمەڵێک بوون ئەو جارەی یعنی بۆ نمونە بابی نەمابوو باپیری نەمابوو حەفت هەشت برای هەبوو برا چکە گوتمان لە دوو باب و باپیری دەستە سەر چێ دەچێتە سەر برای چ دەکا لەو حالەتێ وإذا اجتمع الأولياء ئەولیایەکان سەرپەرشتیارەکان زۆر بوون بەڵام دەفەرمێ في درجة هەمیان لە چ بوون یەک دەرەجە ئێستا دەرەجەکان دەزانن دەرەجە یەکەم بابە دوای باپیرە ئەگە باپیری بابش ئەگەر مابوو ئەگەر دەستۆویش ئاگادار بن ئەگە ئەوانە نەبوو دێتە سەر چێ برا ئەگە برا نەبوو کوڕی برا ئەوجە برا ئەگەر هابوو لە داک و بابی ئەوە لە پێشترە وەک ئەوەی کە برا بەس لە لە بابی بەو شێوازەی ئەگەر برا و کوڕی برا نەبوو نەقلی سەر چ دەبی مام مام ئەگە گە لە داک و بابی ئەوە لە پێشە لەو مامەی کە بەس لە چیا بەس لە بابی ئەگەر ئەوان نەبوو کوڕی مام دێتە خوارترێ بە شێوازەی ئەگەر هاتوو لێک لێک دەرەجە بوون هەمیان دەفەرمی استحب أن يزوجها أفقههم کامیان لە هەمووی فەقیه ترە فەقیه یعنی چییە؟ یعنی شارەزا بە ئوموری نیکاح شارەزازە بە شەرائیت و ئەرکانی نیکاح ئەوە لە پێش هەمووان ترە ئێ ئەدی ئەگەر هاتوو أفقههم وە چیت کەش وأسنهم چیهانیان لە هەمووی بە تەمەنترە چونکە تەجروبەی زیاترە تەجروبەی زیاترە دەفەرمێ ئەو ئەرد بەڵام ئاگادار بن دەفەرمێ برضاهم چونکە مادام وەلیەکان لە یەک ڕوتبەنا یعنی بۆ نمونە چار برایی هەبوو برا گەورەشی مابوو هەموو لە یەک ڕوتبەینە وەنی ئەوانە برا گەورەکە ئێستا بۆ نمونە أفقه نەبوو بەڵام أسن لە أسن ی دەیگرتەوە نیە لە هەمووی بەتەمەنترا نابی بچی بە تەنیا بچی بە شووی بدات و بەبێ ئەوی ئیزن بە برایەکانی تر بکا دەبی بچ بکاتن ڕزای چێش وەگری ڕزای برایەکانی هەمووی وری کاکە برایانم ئەوە بەتەمای نەخۆشی خۆمان بۆ نمونە دەدەینە فلانە کەسی. ئه دەفەرمێ فإن تشاحوا ئەگەر بۆم مشاجەڕە ئەو گوتیا من بەمێردم ئەو گوتی نا عایدی منە ئەو گوتیا من دەیکەم پێک نەهاتن دەفەرمێ أقرع قورعە دەکرێت چێ دەرچوو ئەو سەرپەرشتی دەکا بەڵام ئەدی ئەگەر هاتوو ئەوەی دەرنەچوو بوو هەستا بوو ئەو چوو بە مێردیدا ئەوە چ دەبی فلو زوج غیر من خرجت قرعته ئەو کەسەی کەوا لە قورعە دەرنەچوو هەستا ئەو چوو بە مێردیدا بەڵام یەک شت هەیە بەڕێزان دەفەرمێ وقد أذنت لكل منهم پێش وەخت ڕێ بە هەمووان دابوو وتی برایەکانم هەمووتان ڕێم پێدان ئەوانیش لە مابەینی خۆیان بۆ ململانێ قورعە کرا بۆ نمونە زەید دەرچوو ئەحمەد لەو لای ڕاست و هەستا چوو چی کرد بە مێردی دا مادام بیدایەت ئیزنی وەگرتیا با لە قورعەش دەرنەچووبی ئەو عەقدە چیە صح في الأصح. ئەو عەقدە دامەزراوە چکە ئیزنی وەگرتیە با لە قورعەش دەرنەچبی چکە قورعە هیچ لە وەزعەکەی ناگۆڕی گرینگەکە ئیزنەکەیە ئیزنەکەشی وەرگرتیا تەواو. ئەجا ئێستا مەسئلەیەکی تر بەڕێزان دوو برای هەنە بە هەردووکانی گوتێ کاکە ئەگەر ئەگەر هاتوو کوڕێکی چاک هەبوو ئیزنم پێدان ئەمن بە شوو بدەن بدەنە ئەو کوڕەی. ئێستاوە دوو برا لە یەک دەرەزێنێ یان نا؟ یەک دەرەزێنە ڕێی پێدان. بەڵام هەستان پوختە و جوان نە ئەوە ئاگای لێوە نە ئەو ئاگای لێوە ئەو چوو لە زەیدی مارەکە ئەو چوو لە عەمری مارە کرد. چ دەبی لەو حالەتی؟ دەفەرمێ ولو زوجها احدهم زیدا وآخر عمرا یەکیان هەستا چوو لە زەیدی مارە کرد ئەوێ کەس چوو لە عەمری مارەی کرد. دێین چ دەکەین؟ سەیرکەن بەڕێزان. دەفەرمێ فإن عرف السابق فهو الصحيح کێهان زووتر بوو ئەو ڕاستە. چونکە پێغەمبەری خوا دەفەرمێ أيما امرأة زوجها وليان دوو وەلی فهي للأول منهما کێهانی یەکەم بوو لە بۆ ئەوە. باشە ئەدی ئەگەر هاتنەوە هەردووکیان گوتیان وەڵڵاهی ئەمە ئەو گوتی ئەمە بە مێردم وەڵڵاهی ئەمیش بە مێردم دا ئەو گوت دامە زەید گوتم دامە عەمڕی کەنجی وا ڕێککەت بوو لە یەک کاتی بە هەردووک وا ڕێککەت لە یەک کاتی بوو یانی نەتانی چیهان پێش چیهانە وإن وقعا معا دەگەر یەک بوو یان ئەو جهل السبق نەزانرا چیهان پێش چیهانە یان معیە دەگەر یەک بوو ئەکسەر دەفەرمێ فباطلانی ئێ خۆ نابی دوو مێردان بکە ئەوە چ لێ یەکسەر باتڵ دەبێ وكذا وهروها لو عرف سبق أحدهما ولم يتعين باشە ئەدی ئەگەر زاندرا یەکێک پێش وەختە یەعنی زاندرا یەک لەو دوانە پێش یەکدی بوون بەڵام نەمانزانی نە زەیدە نە عەمرە دیسان دەفەرمێ ئەوەشیان باتڵە علی المذهب با یەک لە پێش یەکی بەڵام چی هانا کاکە لۆم دیارکەن نەزاندرا مادام نەزاندرا ئەوەش چی لێ دێ ئەوەش دەبتە باتڵ باش ولو سبق معين یەکەکیان پێش یەکەکی بوو تاکید بوون یەکەک پێش پێشیشکا بەڵام ثم اشتبه ئەو گوتی لە زەیدم مارە کرد زەی زووتر بوو گوتی نا عەمر زووتر بوو اشتباه دروست بوو تاکید نینە اشتباه دروست بوو چ دەکەن لەو حالەتەی دەفەرمێ وجب التوقف دەبێت ڕابوەستن حتى يتبين یەک تەماشا کەنێ دروست نییە ئەوە بدرێتە هەردووکان ئەسڵەن جائیز نیە دوو مێردی هەبی وەنیا وە جائیز نیە بچی مێرد بێ هیچ کەس بکاتەوە چونکە عەقدەکە دامەزرایە بەس نازانی نابی بچی مێرد بە سێیەم هیچ بکاتن ئەوجە یان ئەوە تێ دەبێ ئەو دە بمرن یان یەک مرد و یەک تەلاقی دا ئەوجە بچی مێردی بکاتە بەڵام لەو حالەتێ کابرا دانیشێ و ئافرەتە دانیشێ تو لەوانەیە ئەوە کەنجی دەمرن کەنجی تەلاقی دەن یا ئافرەتە زەرەری پێدەگا لە کتوبی لە شوڕەحەکان دەفەرمێ ولها طلب فسخ نکاحها بۆی هەیە بچێ لای سوڵتانی شکایەت بکە برێ کاکەوە من ئەو دوو برایەمیان بە میردا ئێستاش دیار نییە چیان پێشیانە وەنیە من داوای ئەوە دەکەم کە ئەو نیکاحە فەسخ بکرێ حاکم فەسخی دەکاتن ئەو کاتی لەبەر چێ زەرەر دەکا لێرە کچەکە زەرەر دەکا نازانی چیان بەس ئەو دەسەڵاتە بۆ چێە بۆ سوڵتانی هەیە ئاگادار بن باشە نا ناشتی وانە ئە باش ئەوە ئەوەشمان حل کرد ئەدی ئەو جارەی زەید و عەمر هاتن ئەو گوتی پێشوەخت لەمنی مارە کردبوو ئەو گوتی نا لەمنی مارە کردبوو زەید گۆتی، کچەکە دەزانی ئەمن پێشوەختتر بووم. عەمر گۆتی، نا، کچەکە دەزانی ئەمن پێشوەختتر بووم. فإن ادعى كل زوج علمها، علم یعنی چی کچەکە؟ زەید گۆتی، بۆ نمونە زەینەب دەزانی کە ئەمن پێشوەخت لە من مارە کرا. عەمر گۆتی، نا، زەینەب دەزانی کە پێشوەخت لە چێ کرا؟ لە من مارە کرا. علمها بسبقه، کە چیهان پێش چیهانە. ئایا جیان ڕا جیان لێ دەگرین یان جیان لێ ناگرین؟ چ دەکەن؟ سمعت دعواهما جیان لێ دەگرین بناء على چه؟ لەسەر جدیدی مەذهبی ئیمامی شافعی ئەگەر بە پیرتان بێ لاپەڕەی لای خۆتان سەیر کەن 375. لەوێ باسی ئەوەی کرد دەرسی ڕابردوو یان دوو دەرسی پێش ئێستا بوو وابزانم، ولو اعترف به الزوج وانکرت فرق بینهما علی النصف ولو بان نازم عیبارەتەکەم سبحان اللە تازە سەیر کرد ئێستا ئەگەر هاتوو کچەکە گۆتمان ئەگەر دان پێدا بنێتن دەرسی ئەولای باشمان کرد گۆتمان ئەگەر هاتوو انفر ان انفرد بالانشاء نازم عیبارەتێکە ببیننەوە ان انفرد بالانشاء لە دەرسی ڕابردوو بوو وابزانم باسمان کرد ها نازم سبحان الله تازە پێشی دەست پێ بکەم دیتمەوە ئێستا بزرم کرد ئا چێن دەر ئەوەی چەندە لە خوارەوە نیە تەواو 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 لە هەر 375 لە ئەوەی سێیەم ئا ويقبل إقرار ئەوەلی بوو لە دووەمیان دەرێ ويقبل إقرار البالغة ئەوە إقرار البالغة العاقلە بالنکاح علی الجدید بۆیە بێ دەر بناء علی الجدید و باسی ئەو عیبارەتەی دەکا باشە بەپێی جدیدی مەزهەبی ئیمام شافعی لێرە مە جێ لە چێ دەگرین لە قسە لە کچەکە دەگرین جێگرتنەکە کووە وهو قبول اقرارها بالنکاح ئەگەر گۆتی بەرێ وایە بۆ منە پێشوەخت زەید بوو یان بۆ منە پێشوەخت چێ بوو عەمر بۆ ئیقراری کرد ئەدی فإن أنكرت گۆتی نازانم ئەوان ئێستا ئیدعای ئەوان کەوتیان ئەو دەزانی ئێستا و دەرێ نازانم دەفەرمێ حلفت سوێن دەدرێ سوێن لەسەر دەدرێ کە نەفی علمی بالسبقی هەیە نازانێ چیان پێش جیهانە ئەوە لەو حالەتێکە دەبینی ناشعت سوانی شاید لەو مەجلیسی دانیشت ئەو لە مەجلس سوانی چیان پێش جیهانە کات کاز ئێستا مۆبایل هەیە ئێستا ئاسانە وەسائل و سەعات هەیە جاران کام شتانە هەبوو وەنیە پاش عەسرێ بوو بەس وەختەکە چیان پێشیان بوو ئەتۆگە بە یەک سانیەش یەک پێش یەکەچی بێ ئەو یەکەم دادەمەزرێ نەگی دووەمیان ئێستا وەسائل ئاسانە الحمدللە عەقدی زەواج و تەسجیل و مەحکەمە و نازانم چ جاران ئەو شتانە نەبووە ئەمە بۆیە تەسەور کەن لەو حالەتانە ئەگەر ڕوویدا کە ئیحتیمالیشە ها ئەو شتانە قەت مەڵێن وەڵا ئەو فەڕەزیاتانە نییە ڕوویدا ئیحتیمالە ڕۆژ بدات چن شتی وها لەوانە هیچیان پێ نەبی هیچ چ پێ دەرێن کاژمێر شتیان هیچ دەکرد نەبێ نەزاندرێت ئێ ئەوە گوتمان ئەگەر هاتوو ئینکاری کرد سوێن دەدرێتن ئیمام ئیبن ریفعە دەفەرمێ یەکسەر ئەو دوو باتنە کە سوێندی خوارد یەکسەر هەر دەوەشێتەوە هەردووکی باتڵە بیتن. ئیمامی ئەضرعی دەرێ ئەو مەذهەب ئەوەیە کە هەردوو هەر دەوەشێتەوە. باش وإن أقرت لأحدهما ئەگە گۆتی بەڵێ ئەمن پێشوەخت لە زەیدی مارە کرابم ثبت نکاحه یەکسەر لەوی دادەمەزرێ و تەواو. باشە ئەوە ئەوە گوتی ئەمن لە زەیدی ما ئەدی ئەدی کەچ لێ دێ خۆی کەش عەقدی زەواجی کردیە خۆ بەلاش مافی ناڕوا وەنیە؟ ئێ وأما سماع دعوى الآخر زەید گوتی نەخێرە من بەکر عەمر عەمر بۆ وەنیە؟ ئا زەید و عەمرە وەنیە؟ عەمر گوتی نەخێر لە من مارە کرایە. ئەیا جێ لە قسەوی دەگرین یان ئێستا وە دانیشت لە بۆ کێ دانا؟ دانی لە بۆ یەکەم دانا وەنیە؟ لە بۆ زەید دانا. چ دەکەین بەڕێزان لەو حالەتەی؟ دەفەرمێ، وأما سماع دعوی الآخر وتحلیفها، دیسان دەبی سوێند بخوا لە بۆ کێ؟ له لە بۆ دووەمیان سوێند بخوا برێ کاکە ئەمن لە تو مارە نەکرابووم بەڵکو پێش وەخت لە کێ مارە کرابووم؟ بۆ نمونە لە زەیدی. ئەوجا لێرە شتەک دێتە گۆڕێ باش دەفەرمێ ينبني على القولين سەر ئەو دوو قەولەی سابقەکەین کە تازە باسمان کرد دوو قەولەکەی پێش فقط کە گۆتمان وقيل ئەوی تکەی کە لە بەرامبەریش فيها چ دەبی بەڕێزان ئەمە ئەو مەوزوعەمان وازم لە بەیع مەجال نەبوو هەمووی بخوێنین بەس لێرە ئەو مشکلەمان دێت تۆڕێ لەوێ یعنی کابرایەک دێن پرسیاری دەکەن ئەوە ماڵی چێیە ئەوە ئی چێیە بۆ من ئەوە شتە ئەو موبایلە ئی چێیە دەرێ لزيد بل لعمرو ئەوە ئی زەیدە بل بەڵکی چێیە ئی عەمڕ ئیقراری تێدایە تێدا نییە لە بویت کەس تێدا دەفەرمێ ينبني على القولين السابقين في كتاب الإقرار لكتاب إقرار كواهيا في من قال هذا لزيد بل لعمر قلت يا أي زيد بل نا إي عمرو يا إي عمرو إيش دان بويش دانا چ دەبێ؟ هل یغرم لعمرو ئایا لە بۆ عەمر غەرامە دەکەوتە سەر ژنەکەی یان نا کە مەهری میسلەکەی وەگرتەوە یان نا؟ دەفەرمێ ان قلنا نعم ئەگەر بڵێن بەرێ دەکەوتە سەری فنعم کەواتە لێرە کچەکە دەبی چ بداتە عەمری؟ دەبی مەهری مثلی بدات چونکە حەقی خۆیتی ئێستا عەقدی زەواجیان لەو گۆڕێ چ لێ کرد؟ مافەکەیان لێ خوارد وەنیە؟ چونکە دەڵێ دامەزرایە ئینکاری ناکا ئەو عیباڕەتە عیباڕەتەکەی ئاگادار بن لزید بل لعمر لە زمانی عەرەبی بل ئینتقالیە اعترافی دووەمیشی تێدایە اعترافی دووەمیشی تێدایە کەواتە ئەگەر وەی گۆ دەبی لۆ چ لە بۆ عەمری بجێڕتەوە مەهری مثلی لە بۆ بجێڕتەوە. ئه ولو تولى طرفي عقد في تزويج بنت ابنه بابن ابنه الآخر صح. بەڕێزان لێرە باپیر بەس باپیر بۆی هەیە کچی کوڕی خۆی لە کوڕی کوڕی خۆی چ لێ بکا؟ مارە بکە یعنی هەردوو تەڕەف هەردوو تەڕەفان بگری بەس چێ بۆی هەیە؟ بەس باپیر ها؟ بەس زەبت دەکا مەزا بەس نەوەی دەکا نەوەی ئا لێرە بۆن من ئەگەر باپیر دوو تەڕەفی گر یعنی بۆن منە کچی کوڕێکی لە کوڕی کوڕێکی کوڕەکەی تر کوڕی کوڕەکەی مارە کرد ولو تولى طرفي عقد هەردوو لایەکە في تزويج بنت ابنه کچی کوڕی خۆی بابن ابنه بە کوڕی کوڕی کەوان دەکەونە ئامۆزا یەکتر دەکات نەوەی کێ ئەو باپیرە دەفەرمێ آخر صح في الأصح دروستە باپیر بۆی هەیە باپیر بەس باپیر بۆی هەیە حتا بەڕێزان دەرێ دەفەرمێ لە عیباڕەتەکەش ئاگادار بن لە کتوبی شڕاحەکان دەفەرمێ دەفەرمێ زوجتها یعنی ئەو کچەم لە چێ مار کرد لە کوڕەکەی نابی برێ قبلت نکاحها له دەبی ئیلا واوەکی لە ماوەینێ دابنێ دەبرێ وا قبلت نکاحها لۆ چکە یەک کەسە چەند تەڕەفی دەکا دوو تەڕەف دەبی ئەو واوەی لە مابینی دابنێ تاوەکو لە تەڕەفی یەکەم ئیشی تەواو بی کە ئیجابە تەڕەفی دووەم قبولە وەنیا بۆیە زانایان دەفەرمن ئەو واوە دەبی لە نێوانێ بی ئەو واوەی نەڵێ ئەوە دانامەزرێت. زوجتها کچەکەم مارە کرد بۆ نمونە لە زەیدی کە نەوەی خۆیتی وەنیا ئەو جارێ دەچیتن قبولی دەبی قبولەکەش وەگرتەوە بە خۆیتی وەنیە وەلی کەسا دەفەرمێ وقبلت نکاحها له دەبی ئەو واوەی بڵێتن ئەگەر نەڵێتن تا نامەزرێ باش کوڕی عەم دەتانی ئەو شتەی بکا دەفەرمێ ولا يزوج ابن العم نفسه هەروەها کوڕی مام ناتوانی بۆ خۆی کچی مام لە خۆی مارەکە گوتمە دەتانی مارێکە لە کەسی تر یان ناتانی دەتانی ئەگەر نەبی وەنیە ئەگەر نەبوو دەتوانی ئەدی لۆ خۆی چکە مادەم ویلایەتی لۆ غەیری خۆی هەبی دەکرێت ویلایەتی لە بۆ خۆش هەبی نەخێر ئەوە نابی بۆ خۆی نابی بەڕێزان ئاگادار بن بل يزوج ابن عم في درجته بەڵام دەتوانی کچی مامی خۆی لە کوڕێکی مامی خۆی چ لێ بکە مارێکە ئەوە دەتوانیت بەس بۆ خۆی نابی مادام لە یەک دەرەجەینە فإن فقد ئەدی ئەگەر بەس ئەوە هەبوو فالقاضی چی ئیشەکەی دەکاتن قاضی دەیکا باش فلو أراد القاضي ئەدی قاضی لەو خۆی بوو ئەمە گوتمان ئەگەر ئەو نەبوو قاضی ئەو نەبوو قاضی ئەدی قاضی لە خۆی دەکرێت قاضی ژن لە خۆی مارەکە دەفەرمێ فلو أراد القاضي نکاح من لا ولی لها کچەکە وەلی نییە قازی برێ کاکە مەجالە دەمە وەلیوی تەڕەفی دوێمش بە خۆمم لە خۆمی سلێ دەکەم لە خۆمی ماراکەم چ دەرێ فلو أراد القاضي نکاح من لا ولی لها زوجه چێ دەیدا من فوقه فوق قاضي سوڵتان لەوی دەرەجەی گەورەتر یان لە دەرەجەی خۆی ئەو قازیانە دەبی قازیە چکە بێت چکە ئەتوو لێرە دەبیە زاوا معقولە وەلی کچەکەی بی ببیە زاواش نا یان سوڵتان لە خۆی گەورەتر یان قازیەکی تر بەڵام لە بەلەدی خۆی ئاگادار بن من الولاتی لە والیەکان ئەو خەلیفەتەه یان کاکە قازی نا خەلیفەی قازی چکە تو نا تو ئێستا حساب کە دوو تەڕەفی دەگری وەنیا بەس دوو تەڕەفی گوتمان بۆ چێ دەبی بەس بوو باپیر بۆ هەیە کەسی تر بۆی نییە ئە باشە کەسێک گەر نەیتانی دوو تەڕەف بگری دەتانی بۆ تەڕەفی بەرامبەر وەکیلی دابنێ یعنی بۆ منە تو کچی مامی خۆت دەتانی ببیە وەلی و بە هەمان کەس زاواش بی گوتمان دەبی یان نابی بۆ خۆی گوتمان نابی وەنیا باش ئەوە بۆ خۆی نەبوو بەس دەچم لۆ تەڕەفی بەرامبەر وەکیلێکی لۆ دەگرم ئێستا من کوڕی مامی کچەکەیمە وەنیا دەتام شەرعەن دروستە لە خۆی مارەکەم وەنیا بەس ئەو وەلی نییە دەتانم گوتمان ناتانی بە وەلی و تەڕەفیش بی باش مادام ناتان بمە وەلی دەتانم وەکیلشکە بگرم بەخۆم تەڕەفەکم و وەکیلێکی بگرم لە جیاتی دەفەرمێ وکما لا یجوز لواحد تولی الطرفین مادام بۆ یەکێک نەبوو هەردوو تەڕەفەکان بگری. کەواتە لا یجوز ان یوکل وکیلا فی احدهما مادام نەتوانی بیکەی ناتانی وەکیلیش بکری ناتانی وەکیل نازم مەوضوعەکەی تێدەگەن چۆنە ها ئێ ناتانی وەکیلی بگریتن وەکیلا فی احدهما ئەو وەکیلەینی یان وەکیل لە بۆ دوان بگری قەینەم دەکشێمەوە هەم لە بۆ خۆشم کە دەمەزاوە هەم بابی کچەکەش کە نەمایە ئەمن وەلیومە چم وەکیلە چلۆی بگرم ئەوە فی الاصح نابیتن باشە بەڕێزان کاتمان تەواو وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.